بینەرانی ئازیز و خۆشەویست، جوانترین و گەرمترین سڵاوی مە بەڕێوەبەرانی تلویزیۆنی پەرتۆ، تلویزیۆنی حزبی حکمەتیستان پێشکەش. لەم بەشە لە بەرنامە داوەتمان کرۆر ئیسماعیلی وەیسی، ئەندامی کۆمیتەی کوردستانی حزبی حکمەتیست، وتوێژ ئەکەین سەبارەت بەحس و جەدەلێک کە سەبارەت بە تەعتیل بوونی گەشتی ئێرشادی ئیسلامی لەم بابەتەوە قسە و باس ئەکەین. پێش ئەوەی پرسیارەکانم ئاراستە بکەم، سمایلی وەیسی زۆر خۆش هاتی بۆ بەرنامەی تلویزیۆنی پەرتۆ. سپاس بۆ ئێوە کەم وەختان اختیار ناکردەگە فەرموو لە خزمەتان. مەمنون سمایلی وەیسێر و خۆت ئاگاداری لە تەقریبەن یەک دوو هەفتەی ڕابردووە، دیارە ئەڵبەتە بەر ئەسەری فشاری موبارزاتی خەڵکە فشاریان بۆ جمهوری ئیسلامی هێناوە، بەڵام بەحس و شایعەی ئەمە هەیە کە جمهوری ئیسلامی گوایە دەیەوێ گەشتی ئێرشادی ئیسلامی کۆبکاتەوە، داستان چیە؟ ئایا جمهوری ئیسلامی زەرفیەتی هەمچ کارێکی هەیە کە دوای 43 ساڵ ئەم سەگ و گورگە کە بەری داونەتە کۆمەڵگا کۆی بکاتەوە؟ نەزەری ئێوە چیە؟ بەڵێ، من لە یەک کەلیمە بژم، دوای تەوزیح ئەدەم کە بۆچە داستانەکە چەس. بە نەزەر من نا، جمهوری ئیسلامی زەرفیەت هیچ جۆرە ڕفورمێکی لە جامعە نییە، بە تایبەت لەسەر بە ئیسلام مەسەلەی حجاب. جمهوری ئیسلامی خۆی باس کرا کە بە ئیسلام مەسەلەی حجاب خاکریزیکی ئەوەڵیە و ئەسلی بە ئیسلام حکوومەتەکەیانە. هەروە کە لە مەسەلەن ئەسفەند 1357 ئەوەڵین گامێک هەڵیان گرت، ئەوەڵین ئقدامێک هەڵیان گرت بۆ کە بتوانن خۆیان تەحمیل کەن بە جامعە و فەرهەنگ کەسیف ئیسلامیان بە ئێستا بەسەرین و سەپێنن. ئەوەڵین کاری کردیان بە ئێستا هینیان کرد، ئەعلامیان کرد کە بە ئێستا هم مەسەلەی ڕووسەری لە مەراکز کارا، لە محیطگەل عمومیە، لە ئەماکن عمومیە و پۆشش ئیسلامی. ئەمە مەسەلەیەکی جدی، بە تایبەت مەسەلەی حجاب. ئەمە مارکێکی ئەسلی و ئێستا فاشیزم ئیسلامی، ئیسلام سیاسیە، غیر ممکنە. نا، منتها یەک مەسەلەی مشخص کە لێرا بێت و بێن باسی لێ بکەین، فشار ئەم خیزشە ئینقلابی عەزیمە کە لە سەرتاسەرانە کە بە ئێستا فشارێکە بۆ جمهوری ئیسلامی و بە ئێستا جمهوری ئیسلامی زانێت کە بە قەومانی وتی هیچ جۆرە توان یارایەکی نییە کە بتوانێت کە مەسەنی کاتوانە، ناچارن مستەوەسوکە بۆ مەسەلە کە بەزا تاکتیکایەکی هەڵبژاردگا لەسەر قەزیە کە بتوانێت کە بە شێوەیەک اعتراض عەزیمە تودەی اجتماعیە کە عەلەیه کل موجودیە جمهوری ئیسلامیە کە بێ ئەهوەنی کاتەوەمانە کە ئەسڵ مەسەلەکە مەسەلەی حجاب نییە، بەڵام مطالبەتێکی واقعیە لەسەر ئەم قەزیە کە بێستا کە تەواو تەلاشەوە کە بتوانێت کە بە قەول معلوم بچی کە ژنان کە فرودەستی ژن لە تواو زەمینەهای متەفاوت زندگی اجتماعی ئینسانیەکەیە، دواتر لە بێحقوقترین مەوقعیەتە نگای بێت و تەحمیل کات و نهادی نەکات لە جامعە، کە بۆی ممکن نەبوو کە لە ئاغازەکەیەوە لە 17 ئێسفەند 1357ەوە نەروسەری نەتوسەری یا روسەری یا توسەری. باشە، کە ژنان بە دەها هەزار نەفەر لە شوێن وەکو تارانە کە ژیانە خیامەژنەهای مۆدێرن، سکۆلار، ئازادیخوا و بەرابەری تەڵەب و ئیعلامیان کرد کە نەروسەری نەتوسەری. جنبش دفاع لە حقوق ژن لەو وەختەوە شکلی کردگە کە نەتیجەکەی لە ئێتبار بێسا لە بێسا بە قەتلەگەیانن مەهسای ئەمینی یا ژینا بوو، کە بێسا ئەم مەسەلە کە بێسا بورکان کە لە دەروونەوە ئاتشفشان کێ ئاتشفشانێک وە کەوقڵیا، ئەوەتە بروز اجتماعی پیا کرد و دوای بێتەوە ئەمە نەتیجەکەی بینن. ئەمە فشارێکە بۆ جمهوری ئیسلامی هەڵگە. نا، جمهوری ئیسلامی بڵانە دوو مەسەلەیە لێرە، تحتیل لەگەڵ ئەلغا دوو چیز متەفاوتە. تۆ چی مەسەن تۆژاکە ئەغزیە فرۆشی شوێنی یا کارێک یا بێسا لە شوێنێک و کارێکەی تابلۆدانی ئەجێم چەند سەعاتە تحتیڵە. باشە، یعنی بالاخره ئەم چەند ڕۆژە تحتیڵە، لەم ڕۆژە تا ڕۆژە. وەلی وەختی کە وێژیا ئێرە بە تۆر کولی ملغا بووەتەوە ئەم شغڵە، ئەم کارە، فەرقەکان. ئەمە مەسەلەی قانونە. بۆچە؟ بۆ کە لە حکوومەت ئیسلامی ئێرانە قانونە پۆشی ئیسلامی و حجاب اجباری ئیسلامی لە کل مراکز کاری و تەولیدیە، لە مراکز ئاموزشیە بە ئێسلا کە ئەمە مەسا ئیجبارە. و چون کاری قانونە دەست هەر مدیر لە پایەنترین بە ئێسلا. ئینەوە کە بە نزیکی ئبتداییە بیگرە تا گاتە بەسە عالیترین ئینێ کە بەسا مدیر کلێ بێ بازی کردگە یا هەر بەسا سەرکاریگەرێک و بەخشێک لە گۆشەیەکەوە کە کلیسە قانون کە بێسا ئەتوانێت ئەو کەسانە کە بێسا ئەو پۆشش ئسلامیە وە مەسەلەێ حجاب ئسلامیان کە ڕعایەت نەکردگە دوای تۆ مجازاتی کات بیسپێرێ بە دادگا بیسپێرێ بە نەهادگای بێسا سەرکوبگەرێک کە بێسا پاڵپشتم بینە ئەمە قانونە و جمهوری ئسلامیات کە نەتیجەی ئەم فشار زەمە دەستکەوتێکە دەستکەوتێک کە بەسا فشاریان بۆ هاوردگە وەلێ نا ئەمە تاکتیکە عقب نشینی نەکردگە ئەم بە نەوعێک بە ظاهر هەروا کە مەسەلەن محەممەد جەعفەر مونتەزری بە عنوان داستان کل یا مدعی العموم حکوومەت ئسلامی ئێران باس لەسەر ئەو قەزیە کات کە ژیر لەو شوێنەوە کە ئەم دەستوورە دیاگە گەشتایە بێسە ئرشاد نەهی منکریان کە کۆ کردەسەوە لە شرایط و ئەحواڵیەوە کە بێستا نیروگەل ئەمنیەتی و سەرکوگەی جمهوری ئسلامی بە ئەسلحە و تۆپ و تانگەوە جرعەتی نەبکەوێ زاهر بێت. کەوا نمونەیە کە مەسەلەن پێرەکە لە دانشگا تانا شەریفە کە وەختی زاکانی یەکی لە نمادگەل ارتجاع ارتجاع ئسلامی شاردا تان کە وەختی چوو بینە بە سەڵانی کاتوانە کەنیشکی دانجوو بێ محەجەبە بێ سەرپۆش بێ لەچک کە چووتە بەرامبەری وێسا گەم جۆرەشتان کەینە کاتومانە ناچارە بە ئێستا زەردەخەنە لێدان لەبخەن لێ ناتوانم جۆرەشتانە بەڵام ئەگەر لە شتە جۆرە ئەحواڵی وەجە هەر لێ نا بە حکوم خۆی ئەعدامی یەک دەکرد. ئەمە موجودیەت جمهوری ئیسلامیە و بۆیە کە بەحسیانەوە کە وتیانە ئێمە کە بێسا گەشتها یا مەعموریەتایکی بێسا مەعمورین دفاع لە ئەمنیەت ئەخلاقی کە وابەستە بە کل دەم و دەستگای قەزای حکوومەت ئیسلامیان ئەمانە بە قووەت خۆی باقیە باشە و کار خۆیەکە بە شێوای متفاوت بۆچە ئەمە بە نەوعی کە مەسەن فشارێکی بۆ هات کە بۆ حکوومەت ئیسلامی ئێران بە نەوعی بە ئێستا تەزاهر بەم قەزیە کە وێسا بەڵێ من ئەم خاص و متامقم لە سوێتێکە صرفەن اعتراضێکی خیرشێکی انقلابی کە وا لە جامعە ئێرانە لە سەرانی گەسە بە مەراکز کاویە بگێ تا مەراکز بە ئێسڵا محیطگەل ئاموزشی تا بێسا محلات شارەکان محل زیست مردم تا کەسەبەکان کە بەسا لە شارەکانە کە مەسەن کتەوە شارەکانەوانە عليه كل موجود الجمهورية الإسلامية وهدف أصلي تلاش بۆ سەرنگونی انقلابی حکومەت ئیسلامی ئێران نەک بەخاتەوە کە بێسا مەسەلەی کە بێسا حجاب ئەوان تلاشیانەوەسە کە بێسا بەر بە ڕادیکالیزم بوونەوە قەزیە بگرن و پێیان وایە کە حتا کل دەمودەستگای ئێستا جنبش ڕاست کە ئەویش بۆ سەرنگونی جمهوری ئیسلامی بە شێوەی خاص خۆی تەلاشێکێکی ئاڵ کە بێسا جێگوزین ئەم وەزیەتە بێت ومانە گەرەکیە هەرچی بێسا کە بۆی ممکنە خاص و متاڵباتی کەم ئەم مەردمەکە بێسا سەرنگونی جمهوری ئیسلامی بە شێوەیەکی نقلابیە ئەهوەنتری کاتەوە ئارامتری کاتەوە و بێسا بە مەجموع مەسائلێک کە مەسەینە نا ئەمە هین نەبووگە مەسەلەکە بەقول ئەمە قانونە هێشتا ئەم قانون لەغۆ نەوگەسەوە بە قووەت خۆی باقیە خۆیان بە زوان خۆیان ئیعلام ئەکەن کە نیروگەل دفاع بێسا وابەستە بە دەمودەستگای قەزایی بە عنوان دفاع نیروگەل ئەمنیەتی بێسا مەعمولین دفاع از اخلاق اجتماعی لە جامعە وجودیان هەست و بێسا جێمیگەل مەجال بەستەیان دانیاگە. ئەمە بەشێکیشی ئەم کاراکە کە ئەگەر لە بیرتان بێت لە مصاحبەیەک هەفتەی گذشتە بەسمان لەسەر کە وتمان ئەوەی ئەوزاعەکە چۆنە وتمان هەردوو بێستا هەم کۆمەڵگا و هەم حکوومەت ئیسلامی ئێران بە تەور جدی شنو تەقابڵ یەکترینەوە وێساگەن معلومە لە جریان ئەم تەقابڵە تەرفەندهای حکوومەت ئیسلامی وا دەکات کە بتوانێت بە نەوعێ وەخت بسێنێت ئیمکاناتی بەدەست بێنێت تاوێک کە بتوانێت جێپای لە گۆشەیەکەوە سفتەوە کاتەوە حتا تەوەم پەراگەنی کە تەوەم ئیجادەوە جامعە لە سوێدیکە ئەزانێ خاص و متابع ئەسلی مردم سەرنگونی جمهوری ئیسلامیە. بەڵێ فەرموو. زۆر سپاس بۆ تەوزیحەکان ئیسماعیلی وەیسی تۆ بە وردی ئشارەت پێ کرد. ئێمە گەر فەرزیش بکەین فەرز بکەین کە جمهوری ئیسلامی بە قەولی تۆ باست کرد کە گەشتی ئێرشاد کۆ بکاتەوە ئەڵبەتە ئەوە فەرقیە لەگەڵ لەغوکردنی یا ئەسڵەن کولەن لابردنی فەرزمانەوەیە حەتا نەک کۆی بکاتەوە بەڵکێ لەغویشی بکەنەوە یانی پەدیدەیەک بەناو گەشتی ئێرشاد نەمێنێ ئایا ئەمە زۆرتر وەک جۆک ناچێ لە مقابیل خواست و موبارزە و ئێعترازی خەڵک کە بە پانایی ئێران ڕژاونەتە شەقامەکان، خاهانی سەرنگونی و لابردنی جمهوری ئیسلامین؟ ئایا ئەمە کوتم وەکو joke ناچێ و لە عەینی حاڵا ئاگاداری ئەوە هەین کە ڕەئیسیش چەند ڕۆژ لەوە پێش چوو سەفەرێکی خلع الساعە و بە پەلەی کرد بۆ شاری سنە و گەڕاوۆ و لە عەینی حاڵا لەگەڵ جەریاناتی مەزهەبی و کەپەکزەدەی سوننی کە ئەوانیش بە جۆرێ تر ئەیانەوێ ئەم شۆڕشە بە جۆرێک بەلاڕێدا بەرن داوای ڕێفراندۆم ئەکەن. نەزەری ئێوە سەبارەت بەمانە چییە؟ بەڵێ بڵێ من ئیشارەم پێ کرد و تەکیدم کرد لەسەر ئەم قەزیە کە حکوومەت ئیسلامی ئیران وە کل بە ئیسڵاح جمش ڕاست لەو جامعە کە ئەزانێت کە کە لە حاکمیەتەوەی کە بەسا بەناو حاڵ ئۆپۆزیسیۆن یان جگەش لە حکوومەت ئیسلامی ئێران بەشداری نەکرد لە حاکمیەت سیاسی و بەسا ئیستثمار و چپاوکردن سوود و سووداوەری ئەو جامعە لە نتیجە بەسا کار مردم زەحمەتکێش بەتایبەت تەبەقەی کارگەرا لەو جامعە ئەو وەختە زانن کە سەرنگونی جمهوری ئیسلامی ئەساس بەسا خاص و مطالبه کە کۆ مردمەیەتی و گەرەکێت بە ئێستا زندگیک ئاڵترناتیوێک کە بێتە سەرکار حاکمیەتی بێتە سەر کات و ئەم جۆرە شتانە کە بتوانێت مردم دە سنووش خۆیان دەخیل بیچێ کە ڕفا و ئاسایش و ئازادی دە زمینەهای متفاوتە کە بە قەڵاوتی لەو جامعە کە وجودی و ئینسان وەکو ئینسانێکی بێستا كل ما انسان بنا بێسا خاص و مطالباتێک کە ئیمڕۆژە شایستە ئینسان ئیمڕۆژەس بێسا زندگی کات بەم جۆرە جا ئەمان گەرەکیانە لەم بابەتەوە بێستا هینی کەن ئەوانە زانن کە جا بۆیە بە قەوڵی تۆ مەسەلەی چووکە ئەو مەسەلەکەی نیان کریکە وتم ئەمە بێسا بەنەوەی تۆم پەراکەنیە مەجموعەیەکی متزماکردن سەر بە قەوڵ مەعلی وتی چۆپی کێشانن چۆپی کێشان و ئەم جۆرە شتانە بە دوو دەسماڵێ بۆی کێشن کە وەی جمهوری ئیسلامی نی کە نەزم جمهوری ئیسلامی تۆم پەراکەنیە کات چون زانین چون لە جەرەیان شەڕە شەڕە تەبلیغاتی شەڕ ڕێکخستن شەڕ ڕەوانی لە زەمینەهای متفاوتە بە قەوڵ مەعلی وتی بەشێکی جدی و ئەساسی لە شەڕ و ئەم شەڕە ئەم تەقابلە جدیە کە لە جامعە ئێران ئیمڕۆژە هاتە جەریانە تەقابلێکی جدی و ئەساسیە معلومە پرۆپاگەندە کات و ئەم جۆرە شتانە لەم لاوەژە من مەسەن کات کە گەرەکێ تۆم پەراکەنی کات متەها دوێکە بەسلا کە کەسی ئەعدام بکە لە ئێرانە و لە مەسەلە مەنتەقەی دێهگولانی شتا کە بە ئێستا کەسی بازداشتی کە بەناو مێرشاد ئەحمەدی فەرشاد ئەحمەدی دوای چەند ساعەت و جەنازەکەی تەحویل خانەوادەکەی داگا بعد لە شازدا چەندین نەفەر بگرە ژێر گیوتین بە ئێستا ئیعدامەوە لە مەنتەقەی بەلوچستانیشدا سێ برای متەسفانە مەسەن هین کردگا لە سێ خانەوادە و جۆرە شتانە هەر لێرەوە نەک بۆ ئەم بێستا ئەوانەی کەم چەند ڕۆژە کوژیاونەوەمان لە خانەوادەکانیان بێستا سەرخۆشیەکردن لە دۆستیان لە ئاشنایان بێستا لە کل جمهوری ئازادی خەباوەی تڵەوی لەو جامعە دوایەوە جمهوری ئیسلامی خەریک قەتڵ عام ئەکات. گەرەکە بەم شێوە بە نەوایک سیاسی چوماخوشینی بێت بەڵێ من وام کردگە و فەزای لە ڕەب و وەحشەت ئیجاد کا کە بە هەر شێوەیەک گەرەکە کە بتوانێت عەقەب نشینی بەم جنبش انقلابی کە سەرنگونی جمهوری اسلامی بە ئێستاش وس دەستوریەوە کە خۆی چێ زانێ چونە زانێ زانێ چونە یەک جار عەقەب نشینی کردن جمهوری اسلامی کامل لەسەر مەساقە وەسە شتێ ئەو مەسەلەێ کە بێسا لە دیوار بێسا سەدێکە سەدێکی عەزیمە سەدێکی عەزیمە ئەو وەختە درزێکی چکۆلەی تێ بێت درزێکی چکۆلە بێت و ئەم سێڵاوە سێڵاوێکی بێسڵا ئیحداث سوودەی ئیجتماعی کە کەس ڕێگا لەو جامعە ئیمکانی نییە کە بتوانێت کە ئەو خەیاڵی خاوە تەوەم پەراکەنی کۆن بکونە مەسەن دەسەری کیفلە فەفلە ناچیز کە یا جەماعەتێک گەلێکیان بێ کە وێسڵا بە شێوەیەکی ئینقلابی جمهوری ئیسلامی سەند و بوونێ بێ لەوە نییە مەسەن ئەم کارێک کردیارکەن و جۆرە شتانە بەڵام نا خاص ئەسلی ئەو جامعە سەرنگونی جمهوری ئیسلامیە ئەوە هین ناکات و ئەمە بۆیە کە مەسەن گەر ئیشارە کە بە مەسەن سەفەر جەلادێک وەکو وێسڵا جزء کومیتەی مەرگ کە ڕئیسی کە چوو بۆ شاسنا کە نیشانە کە وێسڵا اعتراضێک کە شەو و ڕۆژ لە شاس نا کە بێسا بەردەوامە عەلەی مەوجودیەت جمهوری ئیسلامی ئەمانە کوشتار ئەکەن کە بێژێ بەڵێ دنیا ئەمن و ئەمان و قودرەتمان زۆنجە مەعلومە کە بە قەوڵ کەینا کەچووکە و بەر لەوەیشە مەڵاگەلی سوننی مەسەب کە بەشێک بەشێکن لە بێسای جنبش ئیخوان المسلمین مەکتەب قورئانی تحت عنوان مەکتەب قورئانی کاتووەوە ئەزانم بۆی الرحمن حکوومەت ئیسلامی ئێران بەرزەوە بێتەوە ئەمانە خۆیان جنایەتکارن. ئەمانە کەسانێکن کە لەم ڕابتە کە بەسەوە لە تەسبیت حکیم جمهوری ئیسلامیە لە کوردستانە لە 28 مۆدە هێرش دەوڵەتە خوێنی نەشاستنەوە بیگرە تا ئەوەی کە بە قەوڵ معروفی بە شەق کەین کریاگن ئەوەندە دەور و نەخشیان بگرن لە سەرکوت ئازادی خان و کوشت و کوشتار بێستا ئینسان هەیە کۆمونیستی بەرابەری تەڵەبە وە تەحمیل ئەقەبمانترین سوننەتگار ئیجتماعی و ئیسلامی بەو جامعە پاڵپشت بوون بۆ جمهوری ئیسلامی بەسا جمهوری ئیسلامی چ تەکیە بەشێ لە تەکیەگای ئەوان بۆ جمهوری ئیسلامی بوون و ئیمڕۆژەیش ئەمانە دەستیان لە ناو بەسلا سفرەی کە بە خوێن ئاغشتس کە مەوجودیە جمهوری ئیسلامیەوە دەستیان ڕەنگینە. مەردمەشی وانە متوهم نەبن. ئەمانە کە مەسلەی ڕفراندۆم، ڕفراندۆم بۆ چە؟ ڕفراندۆم لە کێ؟ ئەمە خاس و متاڵبەیەکی بەسا دواکەفتگانەس، مەردم چوە زەمانێکی جمهوری ئیسلامی ناوی جمهوری ئیسلامی بڵێت، ئەوە تێژی ڕفراندۆم خواندن بۆ چە؟ کە بەسا بە قەوڵ معروف وتی ئەو کەن بە ئیمام جومعە. کەین کردووە مەردم نایان لەسەر مەسلە متوهم بێت. و بۆ یەکە هەر بە مەحزەوە کە ڕئیسی چۆمانە گشتیان کۆبنەوە دەست لە بلان دابنیشن دوایتر چون ئەمانە جز ئیسلام سیاسین على رغم هەر اختلافی کە مەسەن لە باب شریعەتی فلان سیاسیان ئەم بەش تەسەنەکە بەش تەشریعەکەیە ئەمانە لە واقع ئیسلام سیاسین تەرەفەینیاتەوە هەمان داعشن داقسەی قۆڕە جامعە تەسلیم خۆی کردگە تەلاش کە کە جمهوری ئیسلامی سەرنگون کات وەشێ لە هەمبەستگی تەبەقاتی ئیجتماعیە بدون تەوە بە مەسەلە مەسەلە سونیگەری سونیگەری و ئەم جۆرە خاڵ بە جمهوری ئیسلامی خۆیان سازمان بن خۆیان تەلاش کەن بێسا جنبش کۆمۆنیستی و چەپ جامعە بێسا تەلاش کە تەوهم زدایی لە جامعە بێت و سەرنگونی جمهوری ئیسلامی و قوڵنەتی متحقق بێت. ئەمە ئەسل و ئەساسی کە جمهوری ئیسلامی خۆی واقفە کل هەرو مەڵاگەل سونی و شتەمانیش کە بە قەوڵ مەعلوم وتین گەرەکیانە کە بەر بە پەرەسەندن ئەم ڕادیکاڵیزمە ئیجتماعیە بگرن چونە زانین کە کەوانە مەسە بەچێت بچێتە ماڵەوە بێتە ئەمن خصوصی لە ئەمن حوری جیا بێتەوە دوای بێتەوە لە قانون جیا بێتەوە لە دەوڵەت قانونگەرای دەخالەت نەبێت و جۆرشتانە و ئەمانیش بە قەوڵی چون وەکو مەجموعەی بەشەی لە جامعە هەست ئەوەتە بچن کار کەن و ئارام بژن زندگی خۆیان تەمین کەنەوە. و ئیتر لەم سفرەی بەێستا چەپاوە کە بۆیان پانەوە بووەتەوە لە مەوجودیەت جمهوری ئیسلامیە ئەوە دەستیان کۆتا بێت وانە و تەلاشیان کە بەر بە ڕشت و گرای ئەم پەرەسەندن ئەم ڕادیکالیزمە و بەێستا بە قەوڵ ڕادیکالیزە بوونەوەی ئەم ئیعترازە ئەم خیزشە عەزیمە ئینقلابیە بۆ سەرنگونی جمهوری ئیسلامی کە سەرنگونی ئینقلابی بە شێوەی ئینقلابی سەرنگون کات و ئاڵترناتیوێکی ئینقلابی انقلابی کە بەساوەتی مەنافع ئەکسەریەت مەردم جهان لە بار اقتصادی سیاسی اجتماعی فەرهەنگی و تەئمین کات کە بێتە سەر کار و وتم ئەوەڵین اقدامی ئەوە بێ مەزهەب ئەمر خصوصی فەرد بێت و حەق دەخاڵەتی بە اصلاح لە زندگی هیچ ئینسانێکە نەبێت لە ئانشۆری جیا بێت و ئەم جۆرە ئەمە ئەزانە کامڵەن ئاگاهن بەسەر ئەم مەسەلە و بۆ یەکە دەستیان داوە نا مردن نایەمەتەوە بن و چرت و پرتە و ئەو مەسەلە ڕفراندمە زۆر فرە دواکەوتووە لە زەمانێکا کە مردم تەلاش کا جمهوری ئیسلامی سەر بکات. زۆر سپاس سمایلی وەیسی لەم بابەتەوە پرسیارم زۆرە بەڵام وەختەکەمان گەیشتووەتە ئاخر متاسفانە ناتوانین ادامەی بدەین هیوادارین لە بەرنامەکانی داهاتووە زۆرتر سەبارەت بە ئەم کەف و کوڵی موبارزات و قیامی خەڵکی ئێرانە قسە و باسی زیاتر کەین. زۆر سپاس بۆ تەوزیحەکانت و بۆ بەشداری لە بەرنامەی ئەوڕۆی تلویزیۆنی پەرتۆدا. سپاس بۆ ئێوەیش. بینەرانی ئازیز و خۆشەویست هاتینە کۆتایی ئەم بەشە لە بەرنامەی ئەوڕۆی تلویزیۆنی پەرتۆ. داوەتەکەم بینەری ئیدامەی بەرنامەکان بن. کات و ساتێکی خۆش.